سڵاوتان لەبێ هاوڕێیان ژیرتان لەگەڵە لە ئەڵقەی یەکەمی بەرنامەی پێش کڕین لەو بەرنامەیە باسی ئەو یاریە نوێیانە دەکەین کە بڵاو دەکرێنەوە بۆچوونی خۆم لەسەر یاریەکەی دەردەبڕم باسی gameplay یاریەکە دەکەم و لە هەمووی گرنگترەوەیە پێتان دەڵێم پێویستە ئەو یاریە بکڕن یاخود نەکڕن. پێش ئەوەی دەست بە خوێندنەوەکەی خۆم بۆ ئەو یاریە بکەم دەمەوێت پێتان بڵێم ئەو ڤیدیۆیە هیچ spoiler ێکی تێدا نییە باسی هیچ لە story ە گرنگەکان و چیڕۆکە گرنگەکانی ناو یاریەکە ناکەین واتە گەر یاریەکەت نەکردبێ سەیری ئەو ڤیدیۆی بکەی زۆر زۆر ئاساییە ئەزموونەکەت لێ تێک نادەم و چونکە من خەریکی ڤیدیۆیەکی دیکەمە بڕیارە لە هەفتەی داهاتوو بڵاو بکەمەوە بە ناوی دوای کڕین لە بەرنامەی دوای کڕین کە هەر پێش کڕینە بەڵام پێی دەڵێم دوای کڕین باسی چیڕۆکە گرنگەکە دەکەین باسی spoiler دەکەم لەوێندەر بۆ کەسانی کە یاریەکەیان تەواو کردی ئەو کەسانی کە یاریەکە ناکەن تەنیا حەز دەکەم بزانن کە چی ڕوودەدا بۆیە چاوەڕوان بن بۆ ڤیدیۆی دوای کڕینیش تکایە سەیری هەردوو ڤیدیۆ بکەن و پێشەوەی دەست بە بەرنامەکەش بکەم تکایە ڵایکی و ڤیدیۆی لەبیر مەکەن یارمەتیی گەورەی channel ەکەم دەدەن. یاری The Last of Us Part 2 دوای ئەوەی دوو شەو لەسەر یەک یاریەکەم کرد توانیم بە ماوەی 23 کاژمێر 24 کاژمێر یاریەکە تەواو بکەم هەر یاریەک بتەوێ بزانی باشە یاخود خراپ لە کۆتایی یاریەکە ئەگەر هەستەکی وات بۆ دروست بوو کەوا زۆرینەی کات وایە کە دەڵێن یاریەکە دەتوانی دووبارە بکەیتەوە بە تامێکی دیکە کاتە یاریەکی زۆر زۆر باشە زۆر یاریش هەیە دووبارە کردنەوەی ئەستەمە لەبەرئەوەی یاریەکە زۆر ماندووت دەکات یاخود چیڕۆکەکە زۆر زۆر بەدڵ نییە بۆیەش یاریەکی خراپە با باسی gameplay یاریەکە بکەین و باسی بۆچوونی خۆم بکەم و بۆچوونی گشتی لەسەر یاری The Last of Us چییە و gameplay یاریەکە چۆنە و پێویستە چی بکەی سەرەتا بە گشتی پێتان دەڵێم هاوڕێیان ئەو یاریە خەڵکی دابەشی دوو بەرە دەکا بەرەیەکیان یاریەکەیان زۆر زۆر خۆش دەوێ بەرەیەکیان ڕزۆر زۆر ڕقیان لە یاریەکە دەبتەوە هۆکاری ڕق لێبوونەوەکەش بۆ ئەوە دەکرێتەوە کەوا لە ناو چیرۆکی یاریەکە هەندێک شت ڕوودەدەن هەندێک ڕووداو ڕوودەدەن کە لە خزمەتی دروستکردنی کارەکتەرە لە خزمەتی دروستکردنی کارەکتەری نوێیە لەوانەیە gamer ان تووڕە بکە بەڵام هەر کاتێکەوە game ێک یاخود فیلمێک gamer ان یان فیلم دۆستان تووڕە بکە کەواتە یاریەکە یاخود فیلمەکە کارێکی زۆر باش دەکات لەوەی کەوا هەست و سۆز بە چیڕۆکەکە دەبەخشی. چیڕۆکی یاریەکە سەرەتا بەبێ spoiler لە دوای چەند ساڵێک چونکە ناتوانم بڵێم چەند ساڵیشە لە بە spoiler چەند ساڵێک دوای ڕووداوەکانی بەش یەکەم دەست پێ دەکا بە کارکتەری ئەو جارە ئێڵی یاری دەکەین لە یاری ڕابردوو بە جۆڵ یاریمان دەکرد بە ئێڵی یاری دەکەی ئێڵی ئێستا گەورە بووە بووتە ئافرەتێکی تەواو تەمەنی هەژدە ساڵە 18 ساڵە 19 ساڵە ئێستا لە شارۆچکەیەک دەژین بە ناوی جاکسن کەوا ئەو کەسانی کە لە ژیاندا ماون تاقمێکیان دروست کردووە لە ناو ئەو کۆمەڵگایە دەژین بە ناوی جاکسن کارەبایان هەیە تقریبان شارۆچکەیەکی تەواوە بەرەو نیمچە شارێک دەڕۆن ژیان لەوێ زۆر زۆر ئاساییە تاوەکو ڕووداوەک ڕوودەدا وا دەکا کەوا ئێڵی لەگەڵ خۆشەویستەکەی خۆی کە خۆشەویستەکەشی هەر ئافرەتە واتە ئێڵی هاوڕەگەزخوازە لە بەشی ڕابردوو یاریەکەش بۆمان بەدیار کرد واتە شتێکی تەواو نوێ نییە بۆیە پێویست ناکە surprise بن گەر بەشی ڕابردوو یاریەکە DLC ەکەتان کردبی دەزانن کەوا ئێڵی هاوڕەگەزخوازە واتە lesbian ە ئافرەتی خۆش دەوێت ئافرەتەکەش ناوی دینایە کارکتەری دینا زۆر زۆر پەری پێ نادری لەچە ئەوەی کەوا ئێڵی لەبەرەوە ئێڵی لە یاری ڕابردوو تاوەکو ئێستا کردومانە دەزانین کار دەزانین چۆنە دەزانین بەچی تۆڕ دەبێت دەزانین سروشت و تەبیعەتی چۆنە بەڵام دینا نایناسین هێشتا بۆی ئەو یاریە پێویستەکەوە دینامان پێ بناسێنێ سەرەتا لەناو کەشێکی زۆر زۆر خۆش و دەست بە یاریەکە دەکەی gameplay ەکە سەب سەبر دێوە ناو کەش و هەوای یاریەکە هاوشێوە یاریەکانی ڕابردوو و gameplay ەکەشی زۆر زۆر بە بەشی ڕابردوو یاریەکە دەچێت لە دروستکردنی چەک و تەقەمەنی لە دۆزینەوەی کەلوپەل بە تایبەتیش دۆزینەوەی کەلوپەل و گولە و دۆزینەوەی پارچەی تایبەت تاوەکو بتوانیت چەکی لێ دروست بکەی یاخود bandage ی لێ دروست بکەی یان هەندێک کەرەستەی لێ دروست بکەیت تاوەکو لە ناو شەڕەکان یارمەتیت بدە یاریەکە لە بۆ ئاسان بکاتە یاریەکە تەواو تەواو ئەو جارە stealth ە هەرچەندە هەرچەندە یاری ڕابردووش هەر stealth بوو واتە دەبایە بە دزی بە نهێنی جوڵە بکەی کاتێکە دوگمەی R ێک دادەگری هەستی کاتێکە کە هەستکردنت ئیش پێ دەکرد تاوەکو بزانی زۆمبیەکان لە کوێن مرۆڤەکان لە کوێن ئەو جارە یاریەکە بە تەواوەتی دەبێتە stealth و زۆر کەس لەوانەیە زۆر بەدڵی نەبی کەوا یاریەکە تەواو stealth ە دەبی بە نهێنی و بە دزی یاری بکەی زۆر باشە ناکری یاری بکە چونکە زۆر باشە یاری بکەی ئەگەری مردن زۆر زۆرە لەبەرەوەی ئەو جارە بە جۆڵ یاری ناکەی بە کابرایەکی زەبەلاح یاری ناکەی کەوا ئەزموونی لە شەڕکردن هەیە ڕاستە ئێڵیش ئەزموون لە شەڕکردن هەیە بەڵام یاریەکە زۆر بە جوانی پێت نیشان دەدا کەوا ئێڵی لاوازە لە ڕووی جەسەدەوە لە ڕووی لاشەوە لاوازترە لە جۆڵ و لە ڕووی ئەزموونیشەوە لاوازترە لە جۆڵ بۆیە کاتێک کە نیشانە بە دەمانچە دەگری یاخود جوڵە جوڵەی یاخود دەتەوێت شتێک بکەی کەوا پێشتر بە جۆڵ دەتکرد ئەو جارە تۆزێک ئەستەمتر کراوە بۆیەش لەوانەیە زۆر خەڵک ئەو شتەی بەدڵ بی و زۆر خەڵکیش بەدڵی نەبی من بۆچوونی خۆشم تقریبا لە کۆتای ڤیدیۆکە لەسەر ئەو شتانە پێتان دەڵێم بەڵام ئەوەی جێگەی سەرنجە ئەوەیە کەوا گرافیکی یاریەکە بەجددی زۆر زۆر ناوازەیە گرافیکێکی تۆپە دەتوانم بڵێم تاوەکو ئێستا جوانترین یاریە لەسەر PlayStation 4 کردومانە بە تایبەتیش ئەگەر console ی PlayStation 4 Pro ت هەبی واتە PlayStation 4 Pro ت هەبی گرافیکی یاریەکەی زۆر زۆر بە جوانی دەبینی هەرچەندە frame rate ی یاریەکە لە سی frame بەسەر ناکەوی جارجارەش لە سی frame دادەبەزی بەهۆی ئەوەی کەەوە یاریەکە زۆر زۆر زەبەلاحە تەنانەت ئەو یاریە دەتوانم بڵێم دەتوانم بڵێم لە Red Dead Redemption دووی گرافیکەکەی جوانتر دروست کراوە کە هەرچەندە بچووکتر لە یاری حەجمی یاریەکەی بچووکتر لە Red Dead Redemption دووی و قەبارەی ماپەکەش بچووکتر لە Red Dead Redemption دووی بەڵام مەبەستەکەی من ئەوەیە کەوا زیاد لە حەد گرنگی بە وردەکاری درایە لە هەر کوچە و کۆڵانێک دەیبینی وردەکاری تەواوی پێدرایە لە جوڵەی کارەکتەرەکان گرنگیی تەواوی پێدرایە هیچ یاریەکم نەبینیوە لە هەموو ژیانم کە من زۆربەی یاریەکان تاقیکردەوە بەو شێوەیە گرنگی بە جوڵە گرنگی بە وردەکاری وردرا ینی بۆ بە دیار دەکەی کەوا ستودیۆی Naughty Dog بە جدی کارەکی ئەفسانەیان کردیە لە دروستکردنی ئەو یاریەی کە ئەویش گرنگیدانە بە وردەکاری بۆ نمونە کاتە ئێڵی بەسەر قاندرمەیەک دەکەوی بەسەر دیوارێک دەکەوی هاوشێوە یاریەکانی GTA و Red Dead و Assassin نیە یەکسەر ڕاستەوخۆ بەسەر کەوی بەڵکو هەست بە جوڵەی تەواوی لاشەی دەکەی بۆ نمونە هەست بە قۆڵی دەکەی کە بەسەر زەوی دەکەوی هەست بە پێکانی دەکەی کە دەیجوڵێنی کاتێک بەسەر شوێنێک دەکەی وردە بەردی بچووک بەردەبتەوە کاتێک بەسەر قاندرمە دەکەی قاندرمەکە دەجولێ هەست بە هەموو شتێک دەکەی یعنی زۆر زۆر لە ڕاستی نزیک کرایتەوە بە شێوەیەکەوە ئەستەمە چاوەکانت باوەڕ بکە یاریەک بەو شێوازەی دروست کرا لە ڕووی گرافیک و لە ڕووی هونەری دروستکردنی یاریش ئەو یاریە تۆپە پێتان دەڵێم جوانترین یاریە لە ژیانمدا من بینیومە لەسەر PlayStation 4 Pro دروست کرایە بڵێم باشترین یاریە لەسەر PlayStation 4 Pro دروست کرێ ناتوانم ئەو قسەیە بکەم لەبەرئەوەی پێتان دەڵێم هۆکارەکەی چیە ناتوانم ئەو قسەی بکەم لە ڤیدیۆی داهاتوو کە لە دوای کڕینە بە spoiler دەبی بۆتانی باس بکەم بەڵام لە ڕووی gameplay ەوە یاریەکە زۆر زۆر ناوازەیە شایانی کردنە ئەگەر تەنیا لە بتەوێ gameplay ەکی نایابی ڕاقی ببینی گرافیکەکی ناوازە بینی شایانی شایانی کڕینە و شایانی ئەوەیە پارەی تێدا سەرف بکەی بەگشتی نامەوێت لێتانی spoiler کەم بەڵام هەندێک شت هەیە کە با لە trailer ەکان پێمان ناڵێن خەڵکیش لە دنیا کەس باسی نەکردێ تاوەکو ئێستا تاوەکو یاریەکە دەکەی بەڵام گرینگە من پێتانی بڵێم پێشەوە یاریەکە بکڕن ئەگەر بەنیازی کڕینتان هەیە چونکەوە ئەرکێکە لەسەر من پێتان بڵێم کەوا ئەو شتانەی تێدایە ئەویش ئەوەیە تەنیا بە ئێڵی یاری ناکەی بەڵکو کارەکتەرێکی هەیە بە ناوی ئابی ئەویش ئافرەتێکی دیکەیە تقریبا هاوتەمەنە لەگەڵ ئێڵی لەوانەیە دو سێ ساڵ لە ئێڵی گەورەتر بی بەڵام لە ڕووی لاشە و جەسەدەوە زۆر زۆر بەهێزترە لە ئێڵی و ئەویش خاوەنی چیڕۆکی خۆیتی و بەو یەک کارەکتەرەش یاری دەکەیت تەنانەت دەتوانم بڵێم نیوە کەمتر نیوە تۆزێک کەمتر بەو کارکتەری یاری دەکەی بۆیە ئەوە دە پێش چاوبی کاتێک یاریەکە دەکەی کاتێک دەچێتە سەر ئەو کارکتەرە بەوی یاری دەکەیت نابێت surprise بی و دەبی لە پێش چاوە بی هاوڕێیان تۆ 6 دلار بە یاریەک دەدەی پێویستە بزانی کەوا یاریەکە بەگشتی چۆنە مەسەلەن زۆر خەڵک هەیە دەڵێن نابێ ئەو قسەیە بکەی بڵێ بە ئابی یاری دەکەیت دەبتە spoiler نەخێر پێویستە بزانی چونکە زۆر خەڵک نەیدەزانی بە ئابی یاری دەکەی بۆیەش یاریەکەیان فی سفر کردی دەڵێن خراپترین یاری ئەو ساڵە و نازانم چی بۆیە پێویستە بزانی کەوا بە ئابیش یاری دەکەیت جگە لە کارکتەری ئێڵی تاکو ئەو شتە لە بەرچاو بی کاتێک کە ئەو شتە ڕوودەدا surprise نەبی و هەستێکی ناخۆش لا دروست نەبی کارکتەری ئابی لە ڤیدیۆی دوای spoiler ەکە باشتریش باسی دەکەم کە و کارکتەرە چییە بۆچی هاتیە ئیشی چییە چیرۆکەی باسی دەکە بەڵام بەگشتی لێرە پێتان دەڵێم کارکتەرێکی زۆر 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 باشە مەخسەرمەوە نییە کە کەسێکی باشە بەڵکو کارکتەرێکی باشە چیرۆکەکەی باوەڕ پێکراوە و هەست و سۆزت بەرامبەری دەجوڵێ ئەگەر بێت و لە چیڕۆکەکەی تێبگەی یاخود لە ئینگلیزیەکەی بە تەواوەتی تێبگەی هاوشێوەی ئێڵی تەبعەن خۆشەویست نابی لەبەرەوەی ئێڵی ئەمەوە دووەم یاریەک یاری بە ئێڵی دەکەین کاتەکی زیاترمان لەگەڵ ئێڵی بەسەر بردی بەڵێ بێگومان هەند جیاوازی هەیە لەگەڵ ئێڵی لە ڕوویەوەی کەوا ئەویش عینەک لە گروپەکی دیکەیە لە ژیانش کە ژیایە ئەویش چیڕۆکی خۆی هەیە background ی خۆی هەیە با باسی clicker ەکان بکەین باسی زۆمبیەکان بکەین کەوا بێزارکەرترین شتن لە ناو دنیای Last of Us ی هۆکارەکەشی ئەوەیەکەوە لەبەرەوەی چیڕۆکی یاریەکە ئەوەندە ناوازەی هەردوو بەش ئەگەر بێت و زۆمبیەکان هەر بە کاملی دەربینن باوەڕ ناکەم دەستکاری چیڕۆکەکە بکرێ و باوەڕ ناکەم هیچ شتێک لە یاریەکەی کەم کاتەوە بەڵکو لەوانەیە خۆشتریش بکرێت چونکە من زۆر زۆر بێزار دەبم بە زۆمبیەکان هۆکاری بێزار بوونەکەشم بۆ ئەوەی دەگەڕێتەوە کەوا ئەوجارە دیمەنەکان زۆر درێژن مەسەلەن لە بەشی یەکەم کاتێک کە لەگەڵ لەناو ناوچەیەکی زۆمبیەکان بووی لەوانەیە بۆ پێنج خولەک بۆ شەش خولەک لە ناوچەیەک بوای لە تونێلێک بوای لە نەفەقێک بوای لە ناو هەندێک ئۆتۆم شوێنی ئۆتۆمبیل بوای لە ناو باڵەخانەیەک بوای پێنج خولەک بۆ شەش خولەک یاری لە دژی زۆمبیەکان یاری دەکرد دواتر دەهاتێ دەرەوە هەناسەیەکت هەڵدەمژی بەڵام لەو یاریەی جاری وا هەیە بۆ نیو سەعات بۆ سی دەقە ئەتوو لەناو تونێلێکی لەناو شوێنێکی. بەردەوام دەبی ئاگاداری خۆت بی، بەردەوام دەبی بە stealth یاری بکەی، بەردەوام دەبی دانە بە دانەی ئەو زۆمبیانە بە شێوەیەکی نهێنی لەناو ببەی کە زۆر جار زۆر زۆر بێزارکەرە، زۆر جار زۆر زۆر زەحمەتە. زۆر جار زۆر زۆر زەحمەتە زۆر جار وات لێ دەکە کەوا لە خۆت بێزار بی لە یاریەکەش بێزار بی ئەوە مانای ئەوەی نییە کەوا بڵێم یاریەکە خراپە تەنیا مەبەستم ئەوەیە کەوا ئاگادار بن ئەو جارە زۆمبیەکان زیاد لە حەد بەهێزتر کراون زیاد لە حەد کەوا ئەزیەتت دەدەن و بێزارت دەکەن تەنانەت تا کۆتایی یاریەکەش کاتێک کەوا چیڕۆکەکان زۆر زۆر گەرم دەبی تۆ حەز دەکەیت چیڕۆکی یاریەکە ببینی دووبارە دەتخاتەوە ناو خانوویەک یان شوێنێک کە پڕیەتی لە زۆمبی هەبوونی ئەو زۆمبیانە ترسێک لە ناو دڵی gamer دروست دەکات کەوا کاتێک دەستە ناو خانیەکی کاتێک دەستە شوێنێکی زۆر زۆر بە هێمنی بستە ناو شوێنانە یەکسەر ڕانەکە شێوەیەکی Uncharted نەبی شێوەیەکی God of War ی نەبی یەکسەر بڕۆی چونکە ئەتو کرەیتۆس نی و هەروەها نەیثن درێک نی بەسەر دار و دیوار بکەی و کرەیتۆسش نی هێز و توانایەکی زۆر دەبێت تۆ ئێڵی کچێکی 18 19 ساڵی کەوە توانایەکانی سنووردارە و هێز و توانایەکی زۆر زۆر کەمی هەیە بۆیە من پێم وایە ئەگەر بێت و زۆمبیەکانی هەر تێدا نەبا clicker ەکانی هەر تێدا هەرچەندە ئەوانە زۆمبی نە clicker ن بەڵام بەگشتی لەوانەیە چیڕۆکی یاریەکەی دەستکاریی گەورەی لێ نەکرابا بەڵام بارحاڵ خۆشحاڵم کەوا تێیدایە لەبەرەوەی level ێکی گەورەی ئەومان لە بۆ دروست دەکە ترسمان لە بۆ دروست دەکە کەوا ترسەکی گەورە لە ناو یاریەکەی هەبی یەکسەر ڕاستەوخۆ تەنیا کوشتنی مرۆڤەکان نەبی و هاوڕیان لەو یاری کوشتنی مرۆڤ گەلەگە لە زۆری تێدایە مەسەلەن تۆ ئەگەر بەوەی تێک دەچی کەوا مرۆڤەکی بکوژی ناو یاریەکی ئەو مرۆڤەش قسەت بکە کارکتەر کە قسەی دەکا کاتێک کە یەکەکی دەکوژی هاوڕێیەکەی ئەو کەسەی بانگی دەکا ناوی دەهێنی بۆ نمونە ستیڤی دەکوژی لۆ نمونە خۆشەویستی ستیڤی بانگ دەکا ستیڤ لە کوێی کاتێک دەیدۆزێتەوە دەگریێ لەوانەیە هەستت بەرامبەری بجوڵێکەوە ئەو مرۆڤت کوشتیە ئەو یاریە زۆر بە جوانی نیشان دەکاتە کە ئەتوو کەسەکی دەکوژی مانای ئەوە نییە ئەو کەسە خراپە ئەو کەسەش تەنیا دەیەوێت لە ژیان بمینێتەوە وەکو تۆ کاتێکە ئەویش بیەوێت ئەتوو بکوژی ئەویش ناحەق نییە بۆیە هەرچەندە یاریەکە زۆر زۆر زەختت لێ ناکە هەموو مرۆڤەکان بکوژی بەڵام زۆری نەیکات وات لێ دەکات بە زۆری دەبی هەندێک کەسێ بیان کوژی تاوەکو لە یاریەکەی بەردەوام بی هەروەها تەنانەت لەو یاری زۆر بە جوانی نیشان دەدرێت کەوا لەوانەیە جۆڵ و ئێڵیش کەسانی زۆر باش نەبن لە چاوی مەسەرەن چەند کەسێکی دیکە زۆر بە جوانی ئەو نیگایەمان نیشان دەدەوە پێم وایە شوێنی پێزانینە جێگەی سوپاسە بۆ ستودیو نایتی دۆگ و سۆنی کە توانیویانە چیرۆکەکی یاری دروست بکەن کەوا یاریە ئەوە فیلمێکی سینەمایی نییە بەڵام زۆر زۆر لە فیلمێکی سینەمایی جوانتر دروست کراوە لە ڕووی گرافیک تۆپە لە ڕووی gameplay تۆپە لە ڕووی ترسەوە هاوڕێیان ئەو یاریە زۆر زۆر ترسناکە ها بەش یەکەمیش ترسناک بوو بەڵام ئەو جارە ترسەکە بە شێوەیەکە کەوا دەتوانم بڵێم یاریەکانی Resident Evil زۆر زۆر بە من یاریی منداڵانە دەچی لەچاو ئەو یاریە لە ڕووی ترسەوە نەک لە ڕووی چیرۆکەوە چونکە Resident Evil چیرۆکەکەی زۆر زۆر تۆپە لەوانەیە چیرۆکی Resident Evil ی مەسەلەن براورد بکەین لەوانەیە چیرۆکی Resident Evil ی باوەڕپێکراوتر بی لە چیرۆکی The Last of Us ی چونکە تۆزێک مەسەلەن کارکتەری لیۆنمان زیاتر خۆش دەوێ ئەو شتانە بەڵام لە ڕووی ترسەوە وەکو ترسناکی یاری باوەڕ ناکەم هیچ یاریەکم کردبی ئەوەندە لێی ترسابم چونکە دەتباتە شوێنێک بۆ نیو سەعات بۆ چل دەقە تۆ لەناو باڵەخانەیەکی لەناو تونێلێکی لەناو شوێنێکی کەوا هەرگیز ناتوانی لێی دەرباز بی بە ئاسانی و بەردەوام دڵ دڵ لە هەزار لێدەدا تاوەکو بتوانێت ڕزگارت بێت. ناتوانم زیاتر لەوەندە قسە بکەم چونکە نامەوێت باسی spoiler ە بکەم لە ڤیدیۆی داهاتوو چاوەڕوانی spoiler بن بە ناوی دوای کڕین و زۆر زۆر سپاسی هەمووتان دەکەم ئەگەر بێت و ڵایکی ئەو ڤیدیۆی بکەن ئێستا کاتی نمرەیە با نمرە بەو یاریە بدەین من نمرەی 9.5 لە دە بەو یاریە دەدەم هۆکاری ئەو point پێنجەش کە دە لە دەی تەواوم پێی نەدایە لە ڤیدیۆی دوای کڕینەکە بۆتانی ڕوون دەکەم بۆچی نمرەی تەواوم پێ نەدایە چونکە هاوڕێیان من نمرەی دە لە دەم بە یاری Red Dead Redemption داوە هەرچەندە ئەویش خاوەنی ڤیدیۆیەکی خۆیتی دەتوانم ئەگەر بێت ڕیزبەندی بکەم لە چاو یاریەکان لە ڤیدیۆی داهاتوو ڕیزبەندیتان بۆ دەکەم ئایا God of War باشترە یاخود The Last of Us 2 یاخود Red Dead Redemption 2 لە ڤیدیۆی داهاتوو ئیشاڵا لە دوای کڕین لە هەفتەی داهاتوو بڵاوی دەکەمەوە تکایە سەیری ئەویش بکەن سوپاستان دەکەم لەوێش زیاتر گرنگی بە چیرۆکی یاریەکە و story یاریەکە دێن و کێشەیەکی بچووکم لەگەڵ یاریەکەی هەیە لەوێ بۆتانی ڕوون دەکەمەوە تا ڤیدیۆی داهاتوو هەر هەبن هەر هەر تەندروست بن تکایە ڵایکی ئەو ڤیدیۆی لەبیر مەکە subscribe channel ەکەم بکە گەر نەتکردێت چونکە من هەفتانە ڤیدیۆی ناوازەتان بە بڵاو دەکەمەوە لەسەر یاریەکان و بۆچوونی زۆر سەراحەتتان پێ دەڵێم خواتان لەگەڵ.